بسم الله الرحمن الرحیم جەماوەری هەرێمی کوردستان و هەر کەسێکی دیکە لە هەر شوێنێک کە گوێ لە دەنگمان دەبێ السلام علیکم و رحمة الله تعالی و بەرەکاته. بە پێویستم زانی وەکو ئەرکێکی سەرشانم کە لەم بارودۆخەدا جارێکی دیکە ڕاستەوخۆ بۆتان بدوێم بە تایبەت لەبارەی ئەو پەتایەوە کە بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە تەشەنەی کردووە بۆتە دیاردەیەکی جیهانی ویستم چەند خاڵێک بخەمە بەر چاوی هەموو لایەک یەکەم بێگومان لە بارودۆخی نائاساییدا خەڵک دەبێ حاڵەتی نائاسایی تەحمل کەن هەر بۆیە من پێش هەموو شتێک دەستخۆشی دەکەم لە خەڵک و جەماوەری هەرێمی کوردستان کە پابند بوون بە ڕێنماییەکانی حکوومەت و دام و دەستگا بەرپرسەکان و بە تایبەت وەزارەتی تەندروستی وەزارەتی ناوخۆ و دەستخۆشیش دەکەم لە لایەنە پەیوەندیدارەکان کە سەرپەرشتی خەڵکی هەرێمی کوردستان دەکەن و کۆمەڵێک ڕێسا و یاسا و ڕێنماییان دەرکردوون بۆ کۆنتترۆڵکردنی تەشەنەکردنی ئەو پەتایە کە بێگومان ئەو پەتایە بەهۆی بەریەککەوتن و تێکەڵی خەڵکەوە زیاتر تەشەنە دەکا. و پێویستە هەموو لایەکیش بزانین وەکو لە ڕابردووشدا باسمان کردووە کە کەمتەرخەمیکردن لە جێبەجێکردنی ئەرکی سەرشان بەرامبەر بە خۆپارێزی و خەڵک پاراستن لەم پەتایە مایەی گوناهباریە و مایەی عەیبداریشە. مایەی گوناهباریە کە خوا سبحان وتعالی دەفەرمێت ولا تلقوا بأيديكم إلى التهلكة بەدەستی خۆتان خۆ مەفەوتێنن. دیارە خۆفەوتاندن چەندان شێوازی هەیە ئەوە کە تۆ سوور دەزانی بە هۆی ئەو پەتایەوە هەر کەسێک بیگرێ یان زۆر ئازیەت و ئازاری دەبێ و مەترسی مەرگیشی هەیە کە تۆ دەزانی ئاوایە کە خۆتی بدەیە بەر بێگومان بەر حکمی ئاەتەکە دەکەوێت هەروەها گەر تۆ خەڵکێک بەهۆی تۆ بکەوێتە بەر لێشاوی ئەو پەتایە بێگومان ئۆباڵی ئەوانە دێتە ئەستۆ پاشان بە پێویستیشی دەزانم لێرە و من جارێکی دیکە سوپاس و دەستخۆشیش بکەم بەڕاستی لە لایەنە پەیوەندیدارەکان کە ڕۆڵی خۆیان بینی و بەڵام داواشیان لێ دەکەم لەمە دواش هەتا ئەو کاتێک کە دڵنیا دەبین ئەو پەتایە خوا پشتیوان بێ کۆتایی پێهاتووە چی دیکە تەشەنە ناکا بڵاو نابێتەوە بەردەوام بن لەسەر کاری خۆیان و گوێ نەدەنە پرتۆبۆڵەی هەندێک کەس هەندێک کەسی کەم حەوسەلە چونکە دواجار ئێمە هەموو لایەک بەرپرسیارین بەرامبەر بە سەلامەتی خەڵک و هاوڵاتیانمان و کەسانێکیش هەن کە هەست ناکەن بە مەترسی ئەو پەتایە ئێمە نابێ بە هۆی گوێپێنەدانی ئەوان یاخو هەست نەکردنی ئەوان بە بەرپرسیارەتی یا بە مەترسی وەکو ئەوان ڕفتارکەین. و بەڵام گرنگە لێرەشدا حکوومەت و لایەنە پەیوەندیدارەکان دادگەرانە مامەڵە بکەن وەکو جاری دیکەش گوتومانم جارش دووبارەی دەکەمەوە بە واستە و واستەکاری هەندێک خەڵک نەچێ بۆ گەشت و گەڕان و سەیران بۆ تێکەڵی خەڵکێکی دیکەش کە پابندن لە ماڵی قەتیس بمێنن ئەوە زۆر گرنگە کە مامەڵەی چۆنیەک لەگەڵ هەموو لایەکدا بکرێ و واستە و واستەکاری دەتناسم و ناتناسم کاریگەری نەبێ لەسەر ڕێپێدانی خەڵک. و من لێرەشەوە دەستخۆشیش دەکەم لەو کەسانەی لەو لایەنانەی کە ناتوان دابنیشن بە تایبەت ئەوانی کە سەر بە وەزارەتی نێوخۆ، وەزارەتی تەندروستی و پارێزگارەکان و هەموو ئەو کەناڵانەی کە کەم و زۆر کۆنتاکتیان هەیە لەگەڵ سەرپەرشتیکردنی خەڵک و لەگەڵ پاراستنی ئەمنیەتی خەڵکدا بەڕاستی جێگەی تەقدیر و دەستخۆشین. خاڵێکی دیکەوە کە من ڕوو دەکەمە خێرخوازان ڕوو دەکەمە دەوڵەمەندەکان کە دەستخۆشی دەکەم لە ئەوانە کە پشک و بەشیان بووە لە دروستکردنی هەندێک خەستەخانە و هەندێک هاوکاری هەژاران و نەداران بەڵام پێم وا پێویستی بە هیمەتی زیاتر دەکا بە تایبەت ئەوانەی کە لە خانی و بەکرێدان ئەوانەی کە لە دوکانی بەکرێدان ئەوانە کە دەوڵەمەندن خاوەن دوکانەکان خاوەن خانوەکان دەگونجێ کە چاوپۆشی لە هەموو حەقەکەیان بکەن یان لە هەندێکی بکەن و دەستبارێکیان بگرن بە تایبەت کە خەڵکێک هەیە کە بەهۆی نەچوونە دەر کار و کاسبی بۆ ناکرێ و کار و کاسبیشی کە بۆ نەکرا بژیوی ڕۆژانەی ماڵ و منداڵی بۆ پەیدا ناکرێ. لێرەشەوە من دەستخۆشی دەکەم بەڕاستی لە دەستگای خێرخوازی بەخشین کۆمەڵی ئیسلامی کە بە بەشداری لەگەڵ فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی کەمپینێکیان ڕاگەیاندووە بۆ هاوکاریکردنی خەڵکێکی هەژار و نەدار و دەستخۆشیش دەکەم لەوانە کە هاوکاریان دەکەن چونکە بێگومان دەزگای خێرخوازی بەخشین هەر بە هیمەت و هەوڵی خێرخوازان و دەوڵەمەندان و خواپێداوان تا ئێستا لە کاردا بووە و توانیوێتی هاوکاری خەڵک بکا. من دەستخۆشی دەکەم لە لەو دەزگا خێرخوازیە و دەستخۆشیش دەکەم لە هەر دەزگایەکی دیکەی خێرخوازی و لە هەر کەسێک کە هەوڵ و هیمەت و خۆی لە بوارەدا دەخاتە کار. سەبارەت بە چۆنێتی بەڕێکردنی ئەو ڕۆژانە ئەو ڕۆژانەی کە پێویست دەکات خەڵک لە ماڵەوە بمێنێتەوە من لێرەوە دڵسۆزانە ئامۆژگاری هەموو لایەک دەکەم کە با هەست بە دڵسەغڵەتی نەکەن هەست بە بەوە نەکەن کە ڕێیان لێگیرا و قەتیس کراون لە ماڵێدا بە پێچەوانەوە با ئەم دەرفەتە بقۆزنەوە بۆ زیاتر بە خۆداچوونەوە ئێمە زۆر پێویستیمان بەوەدا بەوە هەیە کە هەڵوەستە بکەین ئێمە لە کوێی مسوڵمانەتی و لە کوێی دیندارین؟ ئێمە لەم سەفەر و کاروانی ژیانماندا لە کوێین؟ هەڵوەستە بکەین، ئاوڕێک لە ڕابردوو بدەین و تا ئێستا چیمان کردووە و سەرێک هەڵبڕین بەرەو داهاتوو بەرەو کوێ دەچین؟ بێگومان ئێمە هەموومان لەم سەرزەویە میوانین و ئێمە هەموومان ئیشی مردنی قەرزدارین. ئەو سەفەرە هەر لەبەرە، دەبێ خۆمانی بۆ ئامادە بکەین، خوای پەروەردگار دەفەرموێ، وتزودوا فإن خیر الزاد التقوی. توێشوو هەڵبگرن باشترین توێشوو تەقوایە ئێمە لە ژیانماندا لە سەفەرداین سەفەری بەرەو خواچوون سەفەری بەرەو مەرگ و مردن کە لە دوای مردنیشەوە قۆناغی بەرزەخ و لە دوای قۆناغی بەرزش قۆناغی قیامەت دێتە پێشێ جێی خۆیەتی ئێمە ئەم ڕۆژانە هەست بە سەغڵەتی نەکەین بە پێچەوانە وەکو دەرفەتێکی زێڕین وەکو هەلێک بیان قۆزینەوە ئەم ڕۆژانە کە چاو بە خۆدا بگێڕینەوە بیر لە خۆمان بکەینەوە و پاشان سەرگەرمی قورئان خوێندن بین، سەرگەرمی موتاڵەعە بین، سەرگەرمی بیرکردنەوە بین، سەرگەرمی بەخۆداچوونەوە بین، تەزکیەی نەفسمان بین و ئاوڕدانەوە لە ماڵ و منداڵمان بین و بەڵکو لە ڕێی پەیوەندیەکانی تەلەفۆنەوە پەیوەندی کۆمەڵایەتیەکان بەسەرکردنەوەی دۆستان زۆر ئیش و کار هەیە کە ئێمە دەتوانین لەو ڕۆژانەدا ئەنجامیان بدەین و ڕۆژەکانمان بۆ بەخێر بگەڕێن. لە کۆتاییدا بە پێویستی دەزانم بەڕاستی کە لەم یەک دوو ڕۆژەدا بیستم دیسان کەناڵەکانی ڕاگەیاندنی هەردوو حزبی حکومڕانی پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان خەریکن شەڕی ڕاگەیاندن لەگەڵ یەکدیدا گەرم دەکەنەوە من دڵسۆزانە داوایان لێ دەکەم هەرچی زووترە ئەم شەڕە ڕابگرن هەرچی زووترە ئەو شەڕە ڕابگرن خەڵک بارێکی قورسی لەسەر دڵ و دەروونە بەهۆی پەتای ڤایرۆسی کۆرۆناوە با ئەگەری دووبارە بوونەوەی شەڕ و ئاژاوە ئەگەر شەڕ و ئاژاوەی بە قسە و بە ڕاگەیاندنیش بێ جارێکی دیکە باری دڵی خەڵک قورستر نەکا لە جیاتی ئەوە بە هەردوو حزبی حکومڕان بە هاوکاری لایەنەکانی دیکەش چ لێرە لە هەرێمی کوردستان چ لە بەغدا سەرگەرمی ئەوە بین جارێ یەکەم حکوومەتی ناوەندی بزانین چ گرەیەکی بەدەستی ئێمە دەکرێت و هاوکاریان بین ئێمە مادام ئەم هەرێمە بەشێکە لە عراق هەر بەڵایەک بەسەر عراق بێ بەسەر ئەم هەرێمەش هاتووە هەر نەبێ بودجەکەمان دەبڕێ با لە جیاتی ئەوە کە لێرە خەریکی گورز پچڕچێنە و دمبەدمە بین پێکەوە کە هیچ سوودێکی نییە با ئاوڕێک بدەینەوە بچین بەدەم برا عراقیەکانمان و حکوومەتی ناوەندی عراق بزانین لە کوێ ئاڵقاوە چی بە ئێمە چارەسەر دەکرێت چی دیکە بەوە تۆمەتبارمان نەکەن کە ئێمە هەر بیر دەکەینەوە لە چەند پارێزگاکەی خۆمان و پاشان لێرەش با گرفتەکانی حکومڕانیمان چارەسەرکەین خەڵک چاوەڕێی موچەیە خەڵک چاوەڕێی هاوکاریە خەڵک چاوەڕێی ئاوڕلێدانی حکوومەتە دەزانم نرخی نەوت زۆر دابەزینە و لە هەڵکشین و دابەزیندایە بەڵام ئێمە دەبێ هەوڵ دەین وردە وردە بەرەو ئەوە بچین کە زیاتر لەسەر پێی خۆمان بوەستین و پاشان ژێرخانی ئابووریمان دروستکەین و پاشان هەمیشە چاوەڕێی ئەوە نەبین داخوا لە شوێنانی دیکەوە چیمان بۆ دێت بەرهەمی خۆماڵیمان هەبێ با بیر لەوانە بکەینەوە باشترە وەک لەوەی کە یەکدی تۆمەر باشکەین و شەڕقسە لەگەڵ یەکدیدا بکەین و با پەند وەربگرین هەم لە ڕابردووی تاڵی خۆمان و هەم لە ئێستای حوکمڕانی شیعە. شیعە لە ئەنجامی ئەوەدا کە لە مێژوودا دەژین، لە ئەنجامی ئەوەدا کە لە چوارچێوەی تائیفە و مەزهەبدا خۆیان قەتیس کردووە، تەنیا بیر لە خۆیان دەکەنەوە، ئەوە تا کەوتوونە. بگرە و بەردە و گرفت پچڕچێنەیەکی نێوخۆ کە نایان پەڕژێتە سەر ئەوە کە ئیدارەی وڵاتی عراق بکەن. ئێمە جێی خۆیەتی کە پەند لە خۆمان وەربگرین لە ڕابردووی خۆمان کە حوکمڕانی ڕاستەقینە، حوکمڕانی عاقڵ و ژیر ئەو کەسەیە کە لە واقعدا دەژی. با واز لە مێژوو بێنین بۆ مێژوو. مێژوو با هەر پەندی لێ وەربگرین، مێژوو نەهێنینەوە بۆ ئێرە. با بە عەقڵیەتی لە مێژوودا ژیان حوکمڕانی نەکەین. با بە عەقڵیەتی تەنیا خۆبینین، خۆ قەتیسکردن لە چوارچێوەی حیزب و شتی بچووکتردا حوکمڕانی نەکەین، بەو شێوە حوکمڕانی ناکرێ. داوایەکی دڵسۆزانەیان لێ دەکەم هەرچی زووترە شەڕی ڕاگەیاندن ڕابگرن و گرفتەکان بە شەڕی ڕاگەیاندن بە شەڕی کەناڵی ڕاگەیاندن چارەسەر ناکرێن بە دانیشتن پێکەوە لەسەر مێزی گفتوگۆ بە گوێ بۆ یەکدی گرتن و پاشان بە بەشداری پێکردنی خەڵکی دیکەش کە حەقی خۆیانە هەموو بەوە گرفتەکان چارەسەر دەبن با بەو شێوە بکەین لە خوای پەروەردگار داواکارم ئەم وڵاتەی ئێمە بپارێزێ لە هەر دەرد و نەهامەتیەک بە تایبەت کە تا ئێستا لە پەتای کۆرۆنا پارێزراوە خوای پەروەردگار بیپارێزێ و خوا بە لوتف و کەڕەمی خۆی ئەو دەرد و بەڵایە لە کۆڵ هەموو بەشەریەت و بەتایبەت لە کۆ موسڵمانان بکاتەوە. والسلام علیکم ورحمة اللە وبرکاته.